ستان إن شاء الله دەسەکەین بە باسکردنی فقهش ئەوەیە کە ئەو کاروبارەی ڕۆژانە ئێمە بەکاری هێنین، ئەو عیبادەتانەی کەوە لە ڕۆژانە ئێمە بەکاری هێنین، چی لە دەست نوێژ بێ، چی لە نوێژکردن بێ، لە ڕۆژوگردن بێ، ئەوانە پێڵێن فقه. و زۆر پێویستە لەسەر مسلمانان لەم بارەوە شارەزا بن، چونکە بۆ لەبەرەوەی ڕۆژانە بەکاریهێنی، یعنی ئەم عیبادەتانە ڕۆژانە بەکارهێنی، بەڵام مەسائیلی عەقیدە، مەسائیلی ئەخلاق یان معاملە هەنێ شتر هەیە، یعنی سێرەکەی ئەوەنە بەکاری نایێنێ ئینسانی مسلمان، بەڵام مەسائیلی فقه، دەست نوێژ هەڵگردن، تەهارە، نوێژکردن، ڕۆژوگردن، ئەمانە ڕۆژانە پێویستمان پێیەتی، بۆیە زۆر گرنگە شارەزا بین لەو بوارەوە. پێشەوەی بڕێ ناو باسی فقهەوە مقدمەیەک هەیە کە خاوەنی ئەم کتێبە دایناوە، چەند شتێکی خۆشی تێدایە، حەزەکەین باسیکەین إن شاء الله تعالى. أفرمي بسم الله الرحمن الرحيم وبه نستعين. بسم الله الرحمن الرحيم أما دائما پێغەمبەری خوا صلى الله عليه وسلم کە دەستی بە شتەکانی بکردایە بە بسم الله دەست پێ کرد، یعنی نانی بخواردایە ئەوی چی؟ بسم الله. جلی بکردایە بەری ئەویت بسم الله. پەرژین بێ لە ڕووتان بڕاتە سەر ئاو بسم اللهیە کرد. لە هەر شتێک یعنی جلی بکردایە بەری بسم اللهیە کرد. بۆیە بسم الله بۆ هەموو کارێک بەکاری هێنا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. بسم الله معنای چییە؟ بسم الله معنای ئەوەیە، یعنی من بەناوی خوای پەروەردگارەوە دەست بەو کارە ئەکەم، یعنی داوای یارمەتی لە خوای گەورە، ئیستیعانە بە خوای گەورە ئەکەم، پشت بە خوای پەروەردگار ئەبەستم بۆ ئەنجامدانی ئەو کارە. بۆیە لە بسم الله الرحمن الرحیم وبه نستعین، واتە پشت بەکێ ئەبەستین؟ بە خوای پەروەردگار بۆ نووسینەوەی ئەم کتابە یان بۆ شەرحکردنی ئەم کتابە. اینجا لێ الحمد لله نحمده ونستعين به ونستغفره، دعاء ألي وأشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما سيشتا بيلين أركان الخطبة، يعني دينجكاني خطبة، يعني خطبة هج كسي خطبة دابو خلقي روجي جمعة ججنة، أمس يشتي أبيت يابي كأمس يشتي تيابو أو خطبة كالتواوى شرعية يكمي حمد سباسي خواي پروردگار الحمد لله دست بيبكي بحمد خواي گورا. دوم شايتمان بيني أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. سيم صلوات دان نسر في غمري خوا صلى الله عليه وسلم. أمس يشتد كرد أو تو خطبكت أجر دعاء أو باس هيجش نجاي خطبكت شرعية لجي خويتي حمدي خواي جورا سباس كردني خواي جورا وشايتمان بهني كرؤية كم ركن إسلامه وصلوات دان نسر في غمري خوا صلى الله عليه وسلم. دعاء فرمي أما بعد فهذا كتاب مختصر في الفقه. أم كتابة اشتكي مختصرة لفقه. مختصر يعني شيء مختصر يعني اشتكي كم بلا معناه شيء زورة بخشة. اشتكي كم يعني أو نية اشتكي واسع بتفصيل ذا بلا مسألة. اشتكي كم باسكا بلا يعني معناه شيء زور أقري لخوي واتاه شيء زور أقري لخوي. اللي جمعت فيه بين المسائل والدلائل. إما الشرع خوشويستان دوشت مان هي مسائل مان هي دلائل مان هي. مسألة شيء مسألة أو شتيك تو يعني بكاري هيني يعني أو شتيك إيلي يعني بابلين ليلة نمونيك بيني نوا عليه الأصل في المياه الطهارة. أما شتيك الفقه باسك ده أصل لأوتيا باكيا. أما مسألة بيلين الأصل في المياه الطهارة. أما مسألة بلغمات يبو أم قصية أما قصيك مسأليك الأصل في المياه الطهارة. أصل لأو كباكا باشا بلغمات شي لسروا كيلي همو آيو باكا كيلي أصل لأو باكا. أما قولي في غمري خواه صلى الله عليه وسلم في غمري خواه فرمي الماء طهور لا ينجسه شيء. أو باكا هيتش تي بيسيناكا أو باكا هيتش تي بيسيناكا. وهي أصل لأو تو آيو كبيني لشوينيك لكانيك لجوغاليك لتشالك آيو كبيني لناو
کەشتێک لەناو هەر شتێک ئەو ئاوە نادا علمت پێی نییە کە ئاوەکە چییە و چی نییە ئەسڵ لەو ئاوە پاکە ئەتوانی بەکاری بێنی بۆچی بۆ دەستنوێژ هەڵگردن و بۆ خۆپاکردنەوەش خۆتی پێ پاکۆکەی و دەستنوێژی پێ هەڵبگری یعنی بۆ ئەوەش بەکارێنێ بۆیە مەسئلەمان هەیە و دەلیلەکەی بۆیە لە دینی ئیسلامی پیرۆز هەر شتێک کە تۆ لە ڕۆژانە بەکارهێنی نوێشکردن ڕۆژوکردن شایەتمان هەر شتێک کە تۆ ڕۆژانە ئەیکەی ئەم پێنج شتە ئەگرێتەوە لە خۆی یا ئەوە تا واجبە بۆ نمونە نوێژ واجبە یان چی لەم حکمانە ئەخەینە سەری واجب یان حرامە یان مەکروهە یان مستحبە یان مباحە هەچ کارێکی دینی کاری دین ئەمە دنیا نعلیم ئەسڵ لە دنیا چییە مباحە بەڵام هەچ کارێکی دینی ئەم شتانە لە خۆی ئەگرێ بەڵکو دنیاکەش ئەگرێتەوە یانەوە تا واجبە لەسرت کە ئەو شتە ئەنجام بدەیت وەکو نوێژ واجبە یان حرامە لەسرت ئەنجامی بدەیت وەکو چی غەیبەت دزی ژوێندان هەر شتێکی لەوانە کەوا حرام کراوە یانەوە تا سنەتە بیکەیت یانەوە تا مەکروهە ئەو شتە ئەنجام بدەیت یان شوتا مباحە تێنە سەرم شتانە کە معنایان چییە واجب معنای چییە ئەلێ واجب ئەو شتەیە کە ئەنجامتدا ئەجرت دەسەکەوێ ئەی کە ئەنجامت نەدا پرسیاری شتێک واجبە ئەنجامی بدەی ئەجرت دەسەکەوێ ئەیەک ئەنجامت نەدا نالين يعاقب طبعا اللي لخويا شيء عليه وعوقب تاركه يعني اوي كتركي اكا كوازي لهنا معاقبه يعني عقوبه ادري الانشي يستحق العقاب يعني مستحق اوي كعذاب بدري كعقاب بدري لسروشتا بلا مرجني عقاب بدري يعني كابريكا نيجكا بابلينك يكي وازله نيج بيني يعني وازله روجي مانجي رمضان بيني أما مستحقي سزايا بلا مرجنية سزا بدريه شون بيغمري خواه صلى الله عليه وسلم يعني خواهي پروردگار أفرمي إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء خواهي پروردگار أول شريك بو خواهي قولا قرار دا أولي خوش نابيه أي قيل لغير شريك به للشريك قراردان كم تربيه بونو من قتل به دزي به ظلم به تعدى به غيبت به نميمة به بهتان به أو شتانا يان روجي نقري يان وازن نيوش بينيه يان زكاتي مالي ندا أما خواهي قرأ فرمي ويغفر ما دون ذلك لما يشاء يعني كالشرك شريك قرارداني تيانبو أو لغير أو خواهی گەورە ویستی خۆیەتی یان لێت خۆشە بێ یان عقوبەتە دا بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ خۆی پەروەردگار پێنج نوێژی فەرز کردووە لەسەر موسڵمانان هەچ کەسێ ئەو پێنج نوێژە کە بەیانیە نیمەڕۆیە عەسرە مەغریبە عیشایە هەچ کەسێ بیکە ئەوە عەهد و پەیمانی هەیە لای خۆی پەروەردگار کە بیخاتە بەهەشتەوە ئەوەی نەیکە پیغمبری خوا صلی الله علیه وسلم فرمی ان شاء عذبه و ان شاء غفر له خوای پروردگار ویستی خویتی لوانه عذابی بدا لسری لوانه شی لی خوش بوی لغیر شری قرار دان بوی هي خوای پروردگار لیت خوش به بوی اما افرمین واجب او شته کتو انجام ده که خوای گوره فرمانی پی کرده یعنی پیغمبری خوا صلی الله علیه وسلم فرمانی پیت کرده که انجامی بدی کردت اجر دستکوی نت کرد مستحقي سزاي مستحق نك سزا أدري ألين مستحقي سزاي أما واجبه عكسكي تيا عكسكي حرامة أو شتاني كأخوي برجع حرامي لتكدوا خواي جورا حرامي كذا زنا بكي دزي بكي غيبت بكي بهتان بكي ترى أو شتاني كأخوي برجع حرامي كدوا لسرمان مالي خلقي بخوي بنا حق تعريفكي تيا حرام أو شتيا كأنجامي ندي لترس خوا
طبعا ئەنجامی نەدەی لەبەر خوای گەورە ئەوە چی ئەوە ئەجر و پاداشتت هەیە ئەجر و پاداشت هەیە کە لەبەر خوا نەیکەی لەبەر خوا دزی نەکەی لەبەر خوا زینا ناکەی لەبەر خوا قەتل ناکەی لەبەر خوای گەورە غیبەت ناکەی ئەمە ئەجر و پاداشت هەیە ئەگەر ئەنجامتدا ئەوە مستحقی عقابی لە هەمان کات ئەلین مستحقی عقابی نالێ عقوبە ئەدرێ ئەلین مستحقی سزای خۆی پەروەردگار ئەمێنێتەوە لای خۆی لێت خۆشە بێ یان سزاتەدا حاڵەتی سێیەم کە مستحبە ئێمە پێڵین چی سنەت ئانا خەڵکی باوە ئەلێن ئەمە سنەتە مەسەڵەن ڕۆژی نوێژی فەرزمان هەیە کە 5 فەرزەکەیە ئەی نوێژی سنەت بەیانیان هەیەتی نیمەڕۆ هەیەتی مەغریب هەیەتی عیشا هەیەتی ئەمە ڕەواتبەکە نەوافل عەسر هەیەتی ئەمانە پێڵێن سنەتی نوێژ سنەت ئەو شتەیە کە ئەنجامدا کە خوای پەروەردگار فەرمانی پێی کردووە خوای گەورە فەرمانی پێی کردووە بەڵام ئەگەر ئەنجامتدا ئەجرت دەستەکەوێ ئێگە ئەنجامی نەدەی ئەوە سزا نادری فەرقی چییە لەگەر واجب خوای گەورە فەرمانی پێی کردە ئەگەر نەیکەی سزاتەدا ئەگە بیکەی ئەجرتەداتێ بەڵام مستحب یان سنەت پێلێن مستحب پێلێن سنەت پێلێن نافیلە پێلێن مەندوب ئەمانە گشتی ناوی هەر مستحب یەک ناوە یعنی 4 ناوی هەیە بەڵام خۆ یەک شتە مستحب مەندوب سنەت نافیلە ئەمە خوای گەورە فەرمانی پێی کردووە ئەگەر ئەنجامتدا ئەجرتەداتێ ئەگەر ئەنجامت نەدا سزات نادا واتە نوێژەکان کە لە غەیری 5 فەرزەکە شەو نوێژە نوێژی ضوحایە نوێژی تەراویحە نوێژی با بڵێن نیمەڕۆیە سنەتەکانی نیمەڕۆ سنەتی عەسر سنەتی عیشا سنەتی مەغریب ئێتر ئەو نوێژانە ئەگەر ئەنجامتدا ئەجر و پاداشتەیە ئەگەر ئەنجامت نەدا ئەوە مستحقی عقاب و عذاب نیت عکسی سنەت چییە مەکروهە مەکروه چییە مەکروه ئەو شتەیە کە خوای پەروەردگار قەدەغەی کردووە خوای گەورە پێی ناخۆشە ئەنجامی بدەین بەڵام ئەگەر ئەنجامت نەدا بە قسەی خوات کرد ئەنجامت نەدا ئەوە ئەجرت هەیە خوای گەورە ئەجر و حەسەنات دەداتێ ئەگەر ئەنجامتدا ئەوە تاوان نییە لەسەرت ئەوە مەکروهە تاوان نییە لەسەرت بەڵام خوای پەروەردگار پێی ناخۆشە بیکەی بۆیە پێوتراوە مەکروه خاڵی پێنجەم کە مباحی پێ ئەلێن مباح ئەو شتەیە کە نە ئەجرت دەسەکەوێ نەش تاوانت لەسەر ئەنووسرێ مباح شتێکە بیکەی ئەجرت بۆ نانووسرێ نەیکەی تاوان لەسەر نانووسرێ وەکو چی وەکو نووستن خەوتن یعنی وەکو خواردن بەڵام خۆی ئەسڵی شتەکە مباحە یعنی نە کردنی ئەجر و پاداشتی تایە نەواز لێهێنانی ئەجر و یعنی تاوان لەسەر ئەنووسرێ بەڵام هەنێ جار بەهۆی ئەو شتەوە یعنی ئەگاتە شتێکی خراپ یان ئەگاتە شتێکی چاک ئەو مباحە ئەو کاتە ئەجرت بۆ ئەنووسرێ ئەگەر نێشیکەی تاوان لەسەر نووسرێ بۆ نمونە خەوتن نووستن ئەگەر کەسێ بخەوێ وتمان مباح بخەوی نەخەوی وەک یەک وایە بۆ ئەجر و پاداشت یان بۆ تاوانباری یان بۆ ئەجر وەرگرتن بەڵام کەسێ ئەگەر شەو نەخەوێ بە ڕۆژ چی لێتێ ناتوانێت عیبادەت وەکو پێویست بکە ناتوانێت کاروباری دنیای وەکو پێویست بواتە ڕێوە ئەم کاتە خەوتنی ئەم کەسە واجبە لەسەری ئەگەر نەیکە تاوانبارە بێ ئەگەر بیکە نیەتی ئەوە بێ بتوانێت عیبادەت بکە بتوانێت کاروباری ڕۆژانەی باتە ڕێوە ئەوە لێرە ئەجر پاداشتی بۆ نووسرێ بزان بۆیە عولەما قسەیەکیان هەیە ئەلێن عادات أهل اليقظة عبادات وعبادات أهل الغفلة عادات عادتي أو كساني كوا بياوچاكن كردوكانيان هموي بنيته أنجامي أدن بتماي أجر باداشتن حتى عادة كان ينش أجر بوان نسري بخوي بلام نيت لخوتناك أويا كعبادة بكي
شەو زووی ئەخەوی بۆ ئەوەی بۆ نوێژ بەیانی هەڵسی ئەگە ئەو نیەتە هەبێ ئەو ئەجر بۆ نووسرێ بزان چەندی مهمە بۆیە حودەیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئینی لە ئەحتەسیب نەومەتی کەما ئەحتەسیب قەومەتی ئەلێ من نووستنەکەم بە تەمای ئەجر و پاداشتم کاتێ ئەنووستم و کاتێک کە هەڵش ئەسم ئەو هەر بە تەمای ئەجر و پاداشتم یعنی هەردووکی بە تەمای ئەجر و پاداشتم بۆی ئینسان ئەتوانێت لە کاروباری ڕۆژانەی لە ئیشکردنی لە نان خواردنی جیلەبەرکردنی ژنهێنانی وەچەکانی ببینێ یعنی ژن بێنێ بۆی نەتەوەی هەبێ نەوەی هەبێ ئەوە هەمووی ئەوێتە ئەجر و پاداشت ئەگەر نیەتت هەبێ بەڵام ئەو کەسانەی کەوا ئینسانی غافڵن شتەکان هەر بە وەکو عادەت ئەنجامەدەن ئەوانە حتا عیبادەتەکانیانش وەکو عادەت وایە کابرا تێ بۆ نوێژ الله دەستنوێژی هەڵەگرێ و الله ئەکبەر ئەڕواتە دەرەوە لە مزگەوتیان لە ماڵەوە نوێژەکەی کرد دوای نوێژەکە هیچ شارەزا نەبوو هیچ لە خوای پەروەردگار نێزگەوە نەبوو هیچ ئیمانی زیادی نەکرد هیچ لە تاوان نەیگەڕانەوە ئەم نوێژە وەک عادەت وایە ئەجر پاداشتی هەر نییە بۆی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ دوو کەس بەیەکەوە نوێژەکەن یەکێکیان نوێژەکەی ئەچێتە ئاسمان بەڵام ئەوەکەی تر لە بان سەری بەرزۆ نابێ بۆ لەبەر نیەتەکەیە و لەبەرەوەی کە ئاگای لە نوێژەکەیەتی خوشوعی هەیە بە گوێرەی نیەتت و بە گوێرەی خوشوعەکەت ئەجری نوێژەکەت بۆ نووسرێ ئەجری نوێژەکەت ئەجری قسەکردنت لە حەق ئەجری ڕۆژوگردنت هەمووی بەستراوەتەوە نیەتت و مەبەستت لەو شتە چییە و بە ئیخلاسی و ڕێکوپێکی بکەی زیاتر ئەجر و پاداشتت بەرزە بێتەوە بۆیە بەهەشت پلەیە ڕۆژ يعني پلە بەرزە بیتەوە بە گوێرەی نیەتەکانت و بە گوێرەی مەقسەد و بە گوێرەی ئەو ئەجر و پاداشتەی کە ئەنجامت داوە بۆیە ئەوش مباحە کە باسمان کرد بۆیە ئەلێ واجبە لەسەر ئەو کەسەی کە خوای گەورە تەکلیفی کردووە مکلف کێیە مکلف ئەوەیە کە ئینسانێکی عاقڵە بالغە مسلمانە و ئەمە عاقلی ئەمە ئینسانی کێیە ئینسانی مکلف ئەو کەسەیە کە بالغە عاقلە بالغ و عاقل بێ ئەوە ئینسانێکی مکلفە واجبە لەسەری عیبادەتی خوای گەورە بکە بۆیە زۆر پێویستە بۆ ئەو کەسانی کەوا مکلفن شارەزابن لە چی لە ئەو شتانەی کەوا بۆ عیبادەتیان پێویستیان پێێتی بۆ ئینشاءالله باسی ئەوانە ئەکەین کە لە ئاو دەست پێەکە ئەو ئاوەی کە ئێمە ڕۆژانە پێویستمان پێێتی بۆ دەستنوێژی هەڵگرتن بۆ غوسڵکردن چۆنی بێ وەسپی چۆن بێ إن شاء الله لدهاتو باسي أكين وصلى الله وسلم على نبينا محمد ويقول الزاخرتان بارك الله فيكم